وشەی خودا لە پەندی پیران و فەرموودەی ژیران. خوای گەورە ئەیدا هەندێ ناهێڵن بۆ زەرەر لێدان بە داو و فێڵن خوا ئەیدا بەڵام ئیحێکی ئەوێ بێ هەوڵ نایدا لێرێ یا لەوێ خوا بۆ هەر مشکێ کونی داناوە تاقە مشکێکیش بێ کون نەماوە خوا مەی لێ بێ ئەم یەک کوڕیشە ئەکا بە داری هەزاران ڕیشە ئاگات لە خۆ بێ خوا بەشی زۆرە ئەیدا بە گشت کەس بەڵام بە نۆرە خودا لە تاوان پاکمان کاتەوە ئەم جارە بۆ ناو خاکمان باتەوە خوا پێی بدایە بە دەوەن و دار ڕانەدەوەسان بۆ تەور و مشار خوا دنیای ژێرەو ژوور نەکردووە بەو ترسە ئابڕوی خۆتت بردووە خودا سەربدا هەر کڵاو زۆرە پشت بەخوا بەسە ترست ناجۆرە خواجا ئەنێرێ سەرما بەپێی حاڵ خۆشی و ناخۆشی بەگوێرەی ئەحواڵ خوا غەزەب گرێ لە دار و تۆڵاش ئەیکا بە ئامراز بۆ چەقەنەی ئاش بێ حیکمەت نییە ئیرادەی مەننان ئەدا بە بێدیان چێشت و گۆشت و نان ئەگەر خوداوەند نەیدا بە کەسێ چاوی کوێر ئەکا و دەستی ئەبەسێ. مەسکەنت هەبێ لە هەر وڵاتێ خوا بە گوێرەی بان بەفرت ئەداتێ خوا لە پێشەوە چاوی پێداوی تاکو بەرەو پێش هەنگاو بهاوی خوا ئەدا بە جوو ماڵ و حاڵی کۆک ئەدا بە گاوان بلوێر و گاڵۆک خودا ماڵ ئەدا بۆ سوود بۆ خواردن نەک بۆ دانان و تەماشا کردن خوا هێلان ئەکا لە بۆ دەعبای کوێر بە بێ هێز ئەدا هێزی پڵنگ و شێر. خوار ئەو خوایە بزن سوار گایە هەر ڕۆژێ چینێ خاوەن دەزگایە خودا یەکێکە و دەرو هەزارە خۆگر بە خودا ئەنێرێ چارە خوایە ئەو کاتە بنێرە مەرگم زاوا نەسێنێ لیباس و بەرگم خوا بە گوێرەی دڵ پوول و ماڵ ئەدا بە پێی نیەتی ماڵ و حاڵ ئەدا خودا خالقی جن و بەشەرە تەختە تاش نیە و تەختە یەک خەرە ئەیانخاتە یەک شەریک و هاوسەر تا خەڵکی بژین بە بێ دەردی سەر. خواگیان خۆشی دێ لە میوان سەرجەم ڕێزیان لێ بگرە بە کردە و بە دەم خوای گەورە داری ڕوان ئەوەڵ جار تا لێی بنیشێ چۆلەکە و باڵدار خوا دەردیش ئەدا و دەرمانیش ئەدا وەک ڕنجیش ئەدا خەرمانیش ئەدا خوا دەروەکەرە و جەزای باتەوە قەرەبووی ڕەنجی بۆ بکاتەوە خوا دەرێ ئەگرێ و هەزاران گوشاد هیوادار بژی وەک جاران بە شاد خوا سەری دابێ کڵاویش ئەدا تا دانی دابێ پڵاویش ئەدا خوا غەزەب گرێ لە مێرووی خێڵێ باڵی ئەداتێ و شاری جێ دێڵێ خوا گەورەترە لە سوڵتان مەحموو دەوران ئەگۆڕێ هەر چۆن مەیلی بوو. بۆ هەر موشکڵێ لە کۆن و تازە بە تەنیا خودا خۆی چارەسازە. خوای گەورە ڕۆزی کەم کردووە لێت تاقی کاریە تەواو نایبڕێت خوا هەموو شتێ نادا بە کەسێ ماڵ هونەر پایە هەرێک بۆ دەسێ خودا ئەیداتێ گەر خواجە بێڵێ نانی زۆر بڕا بە فڕو فێڵێ هیوات بتەو بێ بە خودای دانا چونکو کڵاوی بۆ بەڕوو دانا. خوا ویستی دونیا دوور بێ لە خەتەر پێی نەدا بە مار شاخی تیژ بە کەر خوا گیان بە مرۆڤ یەک دڵی داوە دڵ گۆڕین دەردە دوو دڵی داوە. خواکەی مام قولی ناوێتە ملی زوو ئاشکرا بوو کرداری گولی تۆڵەی بزنی کۆڵ لە بزنی شاخدار ئەیسێنێتەوە خوای پەروەردگار خودا بە دایم لای ڕاستی ئەگرێ نایەوێ ئەوەی بە ناحەق ئەکرێ. خودا ئەینێرێ چی بکا کوێرێ هەر خۆی ئەینێرێ قازانج و خێرێ. خوا بە هەر کەسێ ماڵی دا لەسەر بۆیا نابڕێت وەلی و پێغەمبەر گەر خودای جەبار پێ بدا بە مار کون کونی ئەکا گشت دار و دیوار خودا پێداوە و نازانێ بیخوات بیخۆ با نەنگت نەکەوێتە دوات دوعا کەن خودا خراپتر نەدات بەشمان بە قەهر و بە ئاگر نەدات. خودا خالقی هەوراز و لێژە، فەرمووی کول کولە و فەرمووی تیژ تێژە، خوا نانی پێدای مەردانە بیخۆی، نەک وێنەی هەندێ بیت بە حەماڵ بۆی، گەر خودا نەیدا ماڵ و پارەیە، ئیتر میکایل کێ و چ کارەیە؟ خودا یەکێکە و دەرووی هەزارە، بێ هیوا نەکا بەڵا و پەژارە. خوا بیدا بە تۆ ئەقڵ و کەماڵێ، بیدا بە منیش سامان و ماڵێ. هەموو ئەزانین خودا بەسەبرە بەڵام شمشێری تۆڵەی بەزەبرە خودا دەرد ئەدا بە دۆستانی خۆی هەتا دەرکەوێ کێ ملکەچە بۆی بە ناسوپاسی و قرت و قرتەوە خودا چی پێدا لێ وەرگرتەوە خودا بە هەر کەس هەرچێکی داوە. جێگەی خۆیەتی و لێی نەشێواوە.